ئێمە لەسەر ئاستی سیاسی وەک ئامانجێکی نیشتیمانی باڵا سەبات بۆ ئازادی کوردستانەکەین تا ئاستی سەربەخۆیی نیشتیمانی کوردستانی سەربەخۆ ئەبێ دامەزراوەیەکی سیاسی بێ کە پێویستی بە سازانێکی نیشتیمانی نووسراوە لە شێوەی دەستور و کۆمەڵێک یاسادا کە کۆدەنیی نیشتیمانییان لەسەر بێ کوردستانی سەربەخۆ پێویستی بە دەرانەوەی کەرکووک و خانەقین و شنگار و ناوچەدابڕاوەکانی ترە بۆ سەرهەرێمی کوردستان سەربەخۆیی کوردستان ئێمە لەگەڵ مافی چاری خۆنووسی و ئێمە لەگەڵ پێکهێنانی دەوڵەتی سەربەخۆی کوردستانە ئەمانەیە دەوڵەتێک بێت کە ببێ بە قیبلە بۆ هەر چوار پارچەکەی کوردستان هەموو چاوی تێبەبڕێت ئێمە پێمان وایە ئەگەر ریفراندۆم بکرێ نەک کوردن دڵسۆزەکان بەڵکو تەنانەت ئەو کوردانەش کە تا ئێستا لەگەڵ قەرەکەی کوردیان نەبوون ئەوانیش دەنگ وا دەن کە دەوڵەتی کوردی دروست بێت ئازادی گەلی کوردستان و مافی بڕیاردانی چارەنووس بە بڕیاردانی سەربەخۆیی کوردستانیشەوە ئامانجێکی باڵا و ستراتیجی بزوتنەوەی گۆڕانە پرۆگرامی سیاسی بزوتنەوەی گۆڕانە